سڵاوتان لەبێ ئازیزان و خۆشەویستان، بەخێر بێنەوە لە ڤیدیۆیەکی نوێ لە part پێنجەم یاری زۆر نایاب دراگۆن بۆڵ زێت. کاکا ڕۆت گەڕاینەوە لاتان. هەروەکو ئەوانەی کە part ی پێشتریان بینیوە کە لە دوای شەڕی ناپاوەستان کاتێک کە بڕیار بوو لەگەر ڤیژیتا شەڕ بکەین، ئێستاش بەرەو لای ڤیژیتا دەچین. ئەگەر part ەکانی پێشتان نەبینیوە لینکانی description ە یان دەتوان بۆن لەسەر channel بگەڕێن چەند ڤیدیۆ خوارتر دەیدۆزنەوە. هیوادارم لەگەڵمان دابن تاوکو کۆتایی ڤیدیۆکە، وەروە like و subscribe شتان بیر نەچیتن. ئێستاش با بچینە لای ڤیجیتای بورن. How in the world is Krillin planning on bringing everyone back? First, I'll take Vegeta down, then I'll ask him. ئەو باسێک کاتێک کە کۆرلێن پێگەڵ گوتی جێم لێ بووە چارێک هەیە لە بۆی پیکۆڵۆ و جەماعەتەی تێوانەی کە کوژراین لە بیان گەڕێنەوە سەر ژیانی، چونکە کۆرلین جێی لەوەی بوو کە ڤیجیتا باسی نامیکی کرد. Our worth as warriors is measured and judged at birth. دەرێ وەکو سایانێک دەرێ جەنگاوەرەکان لە کاتی لەدایکبوونیان و بڕیاریان لەسەردایە کە کێ سەرکەوتووە. With enough hard work and training, even garbage can surpass the elite. That's quite a sense of humor you've got. You're about to learn the hard way that effort alone isn't enough to reach my level. گۆتە پێ گۆتی بە ڕاهێنان و بە خۆماندووکردنە نەوەکو بۆ ئێستا کەسێکی گەورە بی، مەبەستی elite بی، تایبەت بی. Super elite like myself, wasting his time playing with a low-class scum like you. My power! ڤیجیتا شەڕکردنەکەشیان بە قورسە لەگەڵ ڤیجیتا. هیچ ئاگداریەک شەڕ دەبێت ئەمە چوان دیکە نییە. Try this! Don't underestimate me! هەندێک کامەکانی های لێ دێ. Try this! Try this! Take this! Here goes! My power! پێشتر ناوی بێنم زۆر لێم داخم. Try this! ئەوەی دانانەوە هەندێک قورسە. Got a gun! بە کامی کامیهای جارەکانمان شکاند کە یەکە لە لێدانە قورسەکانی ڤیجیتا دەست بۆ دەنەکەینە Kakarot! بەلای دیکەمی دیکەی یەک level ی دادەبەزێن، یەک خەتی قینەکە دادەبەزێن. True power! Just remember, you asked for it. Try this! Here goes! Don't underestimate me! لێدانەکانی ڤیجیتا هیچ ناگەڕێتەوە، زۆر مشکلتە. Got a gun! ئەو گالێگانەکەی کو جار وا یەکسەر لێدا بەخۆی ئەم جارەوە دەکاتن مەجارێک لێداکات تا دوستانی بیگەڕێنەوە. ئەوش دیارە لە برەوەی کە هێزەکەی خۆی زیاد کرد. کاری لێ ناکە هیچ لێدانە ئێستا تاوەکو هێزەی بەکارێنی بە نزیکەی لە کایەکونەکە ئێمەش بەقوەترە. کایەکون دوکانە بەکارێنە، بەس کێشەمان لەوەیدایە کە خوێنمان زۆر لێ دەباتن. ئێستا بەکاری بێن کاتی پێ. کاتی کایەکونی هاتووە. Believe it! Don't underestimate me! Try this! Here goes! Don't underestimate me! Damn you! ئێستا خۆمان بەهێزتریش بکەین. کەمێک دوور کەومە دوور بە کێشەیە دەبێنێ. شەڕی نزیک کێشەم بۆ دروست دەکا. ئێستا باشترە بەهێزترین. ئەو It's tense times like these that really get me pumped. You're laughing, but are you finally ready for your demise? بۆ جاری دووەم دیسانەوە شەڕ لەگەڵ دەکەینەوە بزانین جارە چی دەکەین. Or elite like myself, wasting his time playing with a low-class scum. دووبارە هەمان شت نابێتن. Here goes! Whoa! Here goes! زۆر چاکە ئەگەر هەزارە توانمان هەر لێ ڕێکەی بە بەردەوامی باش بوو. لە دووریشەوە ئەگەر بۆ بیمانە لێی بێ دیسان Kakarot, لێدانە نازەکەی دیگرتامان پێشداندەوە. surely that's not your best. You showed more power than this when you made a fool of Nappa. Show me your true power. دەرێ ئەوەی کە ئەو هێزەی کە بەکارهێنا بەرامبەر ناپای هێزی ڕاستەقینەی تو نەبوو دەرێ هێزی ڕاستەقینەی خۆت نیشانی بدە. ئۆ ئێستا خۆ ڕووبەڕووبوونەوەی ڕاستەقینەیە لە نێوان دوو سەیارەی دیکەی. Whoa! هۆتیا شکستم هێنا لە لێدانە. باش بوو زۆری پێ نەکرد. ئۆ یانی پێ. یەکسەر کاکەنی لەگە بەکارینم. I'll get! Take this! Believe it! Whoa! Here goes! کاکەنەکە زۆر باشە یعنی قوتێکی زۆر باشی هەیە. Damn you! بەس جارێ هەڵی وەشێنەوە باشترە. چونکە لەگەڵ خوێنە خوێنێکی زۆر لێدەوە. باجێکی زۆر لێی لەسەر بدەیت کاکە. ئەوانەی لێدانانەی ڤیجیتای بگەڕێنەوە تا هەندێک لاواز دەبێ. Finished! Kakarot! ئەو بوو. I'm not gonna lie, it's tense times like these that really get me pumped. You're laughing, but are you finally ready for your demise? ئەو خەتە سۆرانێکە دیار بوو ئاراستەکان خۆمان لایان لادا زۆر زۆر باش بوو بەگەر پێما بکات بایە زەبرەکی زۆری لێدەدەن ئەو کاتیش دیسان دەبا جارێک شەڕی دەکەین لەسەر زۆر چاکەچون لەمە زۆر زۆر کەمترە تا ڕادەک ئەو نەیتوانی. کە پێم کرێتن شەڕی نێزکی زۆر لەگەر نەکەم کەم کەمە لێیە. کێشەی کێشەی. زۆر نەمایە تۆ تۆ ڤیجیتاشمان لەناوبرد بە دوو جارێ جار لە نامان برد. پێشتر جارێکم کە کردم بەخۆم بە حەفت جارە جارێ بوو شتێکی وا بوو زیاتر شارەزای جوڵەکانی ڤیجیتای نووسا. And this entire planet to smithereens! Come on, buddy. Don't fail me now. دەرێ Times لێ three! جەستەم وام لێ مەکە ئێستا بکەوم. For a Kamehameha! کایەکین و کانەکانی های بەکاردێنی دووبلۆکی وا دەکەم کە ئەو هەسارەش لە ژێر تو بتەقتەوە. دەروەکو تۆ دەر ئەو هەسارەیە وەکو تۆزێکی بۆشای ئاسمانی لێ دەکەم، وەکو تۆزێکی لێ دێ لە بۆشای ئاسمان. ڕووبەڕوو بوونەوەی لەسەر ئەو کامێکامێهای گۆکو ڕاوەستا، ئەگەر سەرکەوتوو بیتن ئەوە زەوی ڕزگاری دەبێت، ئەگەر سەرکەوتوو نەبیتن زەوی لەناو دەچێت. بەس باش بوو گۆکو توانی ڤیجیتای بپێکی. بەڵام ڤیجیتا پێیکات نەک برێ پێی نەکات بەس توانی خۆی لاداکەن. ئەو کۆتایی هاتنی توێ کاکەڕۆ. ئەو زەکیەکە بەکارنا لە بەوەی وەکو شێوەی مانجی لێبێتن کە بتوانێتن ببێتە ئەیپەکە بەخۆرێ لە گەورەکە کە سایانەکان خۆی ئەسلی خانانی کە کلچیان هەیە دەتوانن ببنە ئەیپەکە گەر مانجی ببین مانجی پڕ. ئێستا پێویستە ڕووبەڕووی غۆرێلایەکەی ڤیجیتا ببینەوە. هەر ڤیجیتا بیتەوە غۆرێلا. پێویستە زیاتر شەڕی جدی لەگەڵ بکەن. زۆر بەڵێ بە خۆی هۆرێ لایەکێ بە ڕووداوێکی ئاسان چاکی دەکەنەوە. بەس بە کامەکانی هالی دەدەم. کایەکینیش بەکارینم. مەگەر کێگەی خۆشمان با هەندێک زووتر بیکوژم. یەک لێدان بوو خۆ بینیشتان خوێنی چەند بوو، بەڵام کاتێک کایەکین بەکاردێنی هێزی دوو قات دەبیتن. کاتێک کە خۆشی تووڕەی خۆشی بەکاردێنی گۆکو زیاتریش دەبێ. ئارەقەکانی سەر دموچاویان زۆر بە جوانی دیزاین کردیە، هەرچەندە ڕەنگی پێستی خۆیتی بەڵام چەند قەوسەکیان کردیە وەکو وایە کە ئارەقەی لێ دەڕژێتن لە دەموچاوی. خاک، دەریاکان، هەروەها هەموو دڕندەکان و هەموو زیندەوەرەکان وزەی خۆتان بە من ببەخشن. سپایرت بۆمبەکەی دروست دەکاتن کە هێزەکی یەکجار زۆری تێدا سپارت بۆمبە باش تۆش بکەیتن لە ناوی دەباتن لە ئەگەر لە ئاستی هێزەکەی سپارت بۆمبەکەی کەمتر بی. و دیسانەوە هاگرتنی نەیەش سپارت بۆمبەکەی تەواو کرد، بەڵام بەردەوامە ناشزانێت چونکە وەکو بەردەوام لە تەواوکردن. ئەوزانام ئێستا ڕۆڵەکە دەستە سەر گۆهانی چونکە ئەوان دەگەڕێنەوە. I know you're tired, but we're headed for Kami House. Can you make it? Yeah. Hang on, Gohan! سپایدەر بۆمبەکێک گۆکو دروستیەکە. دەرێ ئەوە چییە؟ گۆهان گوتی ئەوە نازانم بەس ئەوە وزێکی لێ ڕادە بەدەرە. دەرێ ئەوە باوکمە. دەرێ ئەو لە کێشەدایە پێویستە بگەڕێنەوە بگەڕێمەوە ئێندەرە. گوتی ئەمش لە دواتەوە دەم لەگەر دەریان. ئەوجارە هێزی شازادەی سایانەکان وەسی بگوتە شازادەی سایان. تۆ کوڕی پاشای بوو پێشەوەی کە فرێزا پاشای سایانەکان لە ناو کە دەکاتە بابی بیگوتای. دەرێ ئەو وزە گەورەیە بەرەبەرە گەورەتر دەبیتن زیاتر دەبیتن. دەرێ کۆرۆلینەوە چییە؟ دەرێ بڕۆ خوارێ گۆهان با بچین تەماشاکەم زانیەوە چییە. یاجۆبیش بۆ دەمە لێ بکایە بوو. دەرێ ئەو شتە ترسناکەتان هیچێ دەرەوە سیانە سیانەکە. کۆرلین و بابەتی دەزانێت چکە پێش کۆکوش بوویتە ئەیپەکە دەزانم بۆ بڕینەوەی کلچی دەتوانن بیگەڕێنەوە سەر شێوەی ڕاستەقینەکە خۆی. Look, man, even if you cut him down to size, he's still gonna knock you guys silly. دەرێ دەزان نەگەر بەو حەجمە گەورەی لێتان بداتن چتان لێ بەسەر دێنی. دەرێ چ میوانێکی چاوەڕوان نەکراو کە بە خێراتن ناکرێتن لێرانە ئامادەیە. ئەوە چاوەڕوان نەکراوە. پێویستی لە کێشەکەی بداتن بەڵام سەرکەوتن نەبوو. باسی هۆشیان کرد ئەگەر بێت و کلکەکەی نەپێویستن مردنیان لە بۆ خۆیان حازر دەبێت بەڵام ئێستا شتەکە پێچەوانە دەبتەوە. یاجیرۆبی پاڵانی ئەو لەحزەی بوو باس بەس ئەو لەحزەی توانی سەرکەوتوو بوو. توانی کلچی ڤیجیتای ببڕتەوە بە شمشێرەکەی کاتانایەکەی. گەڕاوە سەر شێوە ڕاستەقینەکەی خۆی ڤیجیتا. Insignificant trash! You're all dead! Do you hear me? I'll start with you! ئەم دەست پێ دەکەم لەگەر تو بە تو دەست پێ دەکەم پێویستە جارە بە گۆرانی شەڕی لەگەڵ بکەین. بەڵکی زۆر قورس نابی کە ڤیجیتا زۆر بەقوەت بوو ئێستا تا لەگانەکەشی بە هیچ نەبێنێ. بە شتێک بین بوو. هەر دەرێ I don't believe it. با بۆی ناکەم نازانم بۆ چیە کەلمەی زۆر بەکاردێنیتەوە Damn you, you لەناو little runt! یاریەکە. You're going to wish you'd never been born! دەرێ دەبی وا دێک بکەم کە ئاوات بۆ بخوازی کە لەدایک نەبوو بای. Krillin, come here. I need your help. Goku, گوتی کوڕم وەرە ئێرانە من پێویستم بە یارمەتی تۆ درێ گوکە تو باشی Now's our only chance. درێ ئێستا تاکە I'm شانسمان gonna, I'm gonna give you ئەوەت پێ دەبەخشم سپایرت بۆمبەکەی دەداتێ ئێستا all the energy. درێ هەموو ئەو وزەیە کە ئەمن لە زەوی وێرم گرتیە لە زەوی ڕام کێشایە. What? Krillin, grab my درێ hand کۆرلین دەستم بگرە like this. درێ بۆ شێوازە بۆ شێوەیە ئەوتە ئێستا سپایرت بۆمبەکەی پێ You بەخشی. got it. And now, turn your palm up and concentrate the energy. درێ بە ئێستا وەرگە درێ ئێستا دەست بڵند کەوە لە بۆ ئاسمانێ یعنی بڵند کە بەرزکەوە لە بۆی بتوانی بۆ تۆپە ئینێرژیەکە بەکاربێنی تۆپە وزەکە ئەوەتە. Whoa! There it is. هەرچەندە وزەکەش تا ڕادە کەمی کردیە چونکە زۆر گەورەتر بوو لەوەی کە گۆکو کۆی کردەوە. دەستبار بووم بکەیت دەرێ دەست هێنا. پێویستە تو ئەو سپایەر بۆمبەی لە ڤیجیتای بەستیەوە. دەرێ من چم پێ دەکرێتن چم پێکرا لە بۆمنی بەجێ بێرە دەیکەم ئەنجامی دەدەم. Come on! I can't hit him if he keeps moving all over the place like that! دەبی بتان لێرانە لێی بدەم کە هەموو جوڵەیەکان هەیە کینکاش دەگرێتن تەرکیز بە سەری سەر وزە خراپەکەی ڤیجیتای مەبەستیتی دەرێ ئەوجا دەتوانی ئەو کاتی بە تەواوەتی ببینی و لێی بدەی. Remember, that ball contains the hope of every person on the planet. دەرێ لە بیرت بی کە ئەو تۆپە ئەو تۆپەی دەسپارت بۆمبەکە هیوای هەموو ئەو کەسێکە کە لەسەر زەوی دەژی. I can feel it. دەرێ ئێستا دەتوانم هەست بە وزە خراپەکەی بکەم. دەرێ دەتوانم هەست بە وزە خراپەکەی بکەم. هەمزانی کۆرینتمان لۆ دەکا. هاویش کرد دەزانی پێی دەکەی. خۆی لێلادا هەر بە ئاراستەی گۆهانیش دەڕۆ. دەرێ لێیدەوە بیگەڕێنەوە گۆهان. دەرێ لەبەرئەوەی لەوە وزەی خراپەی دەڕواتن تۆپە زیاد بکە لە خراپەی دەکات. وزەی باش دەتوانانی بیگەڕێنەوە. فڕێی لە ئاسمانێ لە ئاسمانێ تەقیەوە تۆپەکە. We did it. دەرێ ئەنجامدا ئێمە ئەنجاممان دا مەبەستیەوە. Yeah. We did it! دەرێ بەڵێ ئێمە ئەنجاممان دا. دیسان ڤیجیتا کەتەوە سەعادی. بەڵام کۆش خۆی هاتەوە. درێ جارە بەتەواوەت ئەجارە تەواوتان دەکەم. How dare you! Your history! درێ دەتان سڕمەوە لە هەموو شتێک لە مێژووش دەتان سڕمەوە. کچ و گەوانی ئەجارە تۆپەکەی ڤیجیتای چکە لە ئاسمانی مایە. ئەوجارە گۆهان بووە ape. تەبعەن ڤیجیتا خۆت پێ کۆنترۆڵ دەکرێت کاتێک ape یش بی، بەس گۆهان گۆکو ئەوانە خۆیان پێ کۆنترۆڵ ناکرێت چونکە لەبەر elite نینە لە خێزانی شاهانە نینە. ئەوانە کە لە خێزانی شاهانە بن دەتوانن خۆیان کۆنترۆڵ بکەن، بەڵام کەسانی ئاسایی ناتوانن. کلکەکەی بڕیەوە ئەی گۆهانی، بەڵام هەیکەلی گۆریلایەکەی گۆهانی ape ەکە کە دەسە ڤیجیتای. ڤیجیتاش قەلبی تەواو ڕەق بوو، توانای جوڵەی نەما لە بۆی وزەکی زۆری بەکارهینایە. دیسان ئێسمە ڕانچی ئێسمەرینە یانی زۆر بە باشی گەمەمان کرد. How can I, the great Vegeta, be reduced to this? دەرێکو دەبی ڤیجیتای گەورە لەبەر لە بەرامبەر ئەوانە بکەویتن شکست بینیتن. Where do you think you're going? دەرێ وا بیر دەکەوێت لە بۆ چەندێک دەڕۆیت. This ends now! Don't بەرەو کۆتایی ئێستا. گۆکو قسەی کرد گۆتی نەکەی کۆرلین. I'm sorry, but just داوای لێبوردن دەکەم بەڵام تەنها لێی گەڕێ باوەڕەوە. Wait, are you serious? دەرێ تو گاڵتە Let دەکەی؟ him go. He's just gonna regain his strength and come back and kill everyone. دەرێگە لێ گەڕێم بڕوە خۆی بەهێزتر دەکاتەوە چا دەکەوە دەگەڕێتەوە سەر زەوی هەمومان دەکوژی. دەرێ ئەو هاوڕێکانمانی کوشت وەروە. Pull a Piccolo and just change sides. We have to stop him. I know, Krillin. But please, دەرێ پیکۆلۆوانە لە جیانەکەی ترن مەبەستەوە crazy بوو. even. دەرێم ژەزانم. Do me this favor. Let him live so I can fight him again someday. Okay, دەرێ fine. دەمەوێتن Guess if جارێک anybody's got ڕووبەڕووی the right to ببمەوە. ask for that, it's you. I mean, if it weren't for you, this whole دەرێ planet کەس would be نەیدەتوانی toast. داوا لەم بکات لە بەو شتەی بەڵام But قەینا if لە we're gonna do بەوەیەتی. this, then you gotta blow this guy away with everything you got when he comes back. دەرێ ئەو جارەکە بگەڕێتەوە هەمومان تەنها لە بۆ توی You're بەجێ going to دێنینەوە. regret this. You won't have another miracle to save you next time. Enjoy this time, because it's all you have left. لێرە جارەشکە بگەڕم و معجزێ ڕوونااتەوە کە دیسان بتوانی بە پارێزرایی بمینیتەوە. لەگە کەرلینی بۆ قسەی کرد گوتی ئەو جارە بێم و هەمووتان There they لێنادەبم. are. Hey, over here! Whoa! بۆڵما و جەماعەتی شاتن بۆڵما و Goku, are you all right? Bulma, گۆکۆت و باشی Yamcha, the others, they're all gone. دەرێ We're the یامچا و only ones ئەوانی تر left. هەموویان ڕۆشتن. Piccolo's gone too. دەرێ پیکۆڵۆش That means ڕۆشت. Kami. یعنی And مردن the Dragon Balls. وەستیانە. They're all gone. دەرێ واتە کامی و So you دراگۆن mean بۆڵەکانیش ون بوون. Yamcha can't ever be. دەرێ نابی ئەمشە هەرگیز نابیتن لێبێتن. Don't cry. دەرێ Actually, بۆ مامەگریە. there might be a way for us to bring everyone who was killed back after all. What? دەرێ ڕێگەیەک هەیە لە Those بۆ Saiyans saw بتوانین هەمووان Piccolo and said بگەڕێنینەوە something about him لە دوایی being a ئەوەی کە Namekian. ڕۆشتن. They said the دەرێ Namekian کاتێکە home لەگەڵ planet, بیکۆلە planet قسەیان دەکرد Namek, سایانەکان should لەسەر even have هەسارەیەکە more ناوی powerful نامیکە. Dragon Balls. دەرێ نامیچەکە Then that نامیک means دەرێ if we ماڵی head یانە over to that Namek place or دەرێ ماڵ whatever, we نامیکەکانە واتە هەسارەی ئەوانە کە might دەرێ be able to get our تۆپی hands on some بەهێزتریشی Dragon لێ لەو Balls. دراگۆن بۆڵانەی کە ئێمە هەمانە لەسەر زەوی. ئەوجا مەسەلەکە ئەو جارە ئەوەیە کە دەی بچن لە نامیک تۆپەکانی ئەژدیهای بەکاربێنن لە بۆی بە جەماعەتی مردنی ناڵیان ستێنەوە. Hey, it's me, Goku. ئەیپسۆدی You داهاتوومانە. know, in the fight with Vegeta, we lost a lot of our friends. And with Piccolo gone, we can't use the Dragon Balls to bring anybody back. Wait a second. There are Dragon Balls on planet Namek? Kami's homeworld? How are the guys gonna get there? Stay tuned for the next episode of Dragon Ball Z! The legendary دەنگی Super بۆ خۆی Saiyan versus the دەڵێتن evil Emperor Frieza! هەموو هاوڕێکانمان Don't miss مردن it. و وەروە ناتوانێت تۆپەکان ئێژیاش بەکارن لە دوایەوەی کە پیکۆڵۆن کامی مردن تۆپەکان ئێژیاش بوون بەڵام شتێک هەیە کە ئەویش سانەکان باسن کە هەستارێک هەیە بە ناوی نامی کە ئەو جیهانەیە جیهانی ڕاستەقینەی بەڕێز کامیە کە لەوێن دەرەوە هاتیە کە لێرە لەوێن دەرە تۆپی ئێژیای بەهێزتری تێدایە. ئەجا گوتی لە ئیپسۆدی داهاتوو بەردەوام دەبین. گوتمان لە قسەی راپۆرتەکان و شتەکانتانە بۆ بکەم و پێشەچێک بوو لە بۆ چیرۆکی ئیپسۆدی تێمان دەگەینە بچێمە دەچینە نامیک. ئێستا هاتەوە سەر ماڵی چیچی چیچی و گۆکوی. Hey, Everybody needs help amount of good food. Go ahead, let me use specialized person. دەرێ بۆی دەشتا. جەستەیەکی تەندروستی تەویتم پێویستە خواردنیش تەندروست بخۆی وەروە ئێستا کۆرسێکی گۆشت لۆ حازر دەکەم یان خواردنێکی گۆشت لۆ حازر دەکەم. چێ ئەوەی داهاتوو؟ گوتی یەکەم جار گوتی نامەوێتن خواردنی گۆشتی و خۆم ینی و خواردنانی کە باسی دەکە داچین گۆ نامێ بخۆم. دو گوتی خۆی لێ تووڕە کرد هەندە قسەی پێگۆ ئەویش گوتی دی حەزم لێ تامی خواردنەکەی بکەم چکە دەزانی داچی بە چێ دەخەڵەتێنتەوە. Guess I'll get گوانی started. زیرەکە ها. Do what you can. دەگەڕێمەوە لەوە ژەمەکەی. بزانی چمان هەیە لێرانە. بچین بچین. زانی لەو ماپەیە هەموو کرد ئاوتە لێرە بەس نیشان دەکرا بۆ بۆ لێ ڕێگە عەکس بوو ئەو ماسەکەیە ها دەریا بڕێ. You look really strong. لەوێ زۆر بەهێز دیارە. ها بەس لەو دوژمنەی پشتە ئەو مابوو ئەو ڕۆبۆتەکان. این دکتۆر جیرۆی کاتی خۆی پێ دروستی کردینە. ئەجا پێشەوەی بچینە مەرحەلەکە لێرە کۆتایی بە ڤیدیۆ زارمانین بۆ پارتە ئینشاءاللە پارتەکانی دیکەش بە زووترین کات دادەنرێتن تا ڤیدیۆشکە کاتەشکە بە خواتان سپێرم خواتان لەگەڵ.